سڵاو وەرە قوتابیانی خوێندکارانی ئازیز، ئێوە بابەتێکی گرنگ لە ڕێزمانی کوردی پۆلیدا ئامادەی کە ئەویش بریتیە لە جێناوی نادیار. قوتابیانی بەڕێز، لە بابەتی ڕابردوو هاوەڵناوی نادیارمان خی گوتمان بریتیە لەو هاوەڵناوەی کە چەندێتی یاخود ژمارە و بڕی ناوێک بە شێوەیەکی نادیار، خود چۆنێتی ناوێک بە شێوەیەکی نادیار پیشان دەداتن و یان دەبێتە دیارخەر یان دەبێتە تەواوکەری کاری ناتەواو. ئەمڕۆ کە جێناوی نادیارمان هەیە، قوتابیانی بەڕێز، جێناوی نادیار یەک شتان پێ دڵێم، ئەو شتێ بزانانی یەکەو سەر دەزانێت کە ئەو شتێ بریتیە لە جێناوی نادیار. بەڵام پێشی ئەوەی کە بزانین ئەو شتە چیە، ئەو تەکنیکە چیە، با بزانین پێناسەی جێناوی نادیار چیە. بەڵام وشەیەکە لە بڕی ناوی لە بری ناوی کەسێک یان گیاندارێک یان هەر شتێکی تر بەکاردێنێت، بەڵام ناوەکە بە ئاشکرا دیار نییە کە کێیە و یاخود چییە. قوتابیانی بەڕێز، ئەوە چیمان لەو پێناسەیە دەڵێ؟ ئەو پێناسەیە پێمان دەڵێ کە جێناوی نادیار بریتیە لەو جێناوەی کە لە جێی ناوی کەسێک یان شتێک یان گیانلەبەرێک بەکاردێت، بەڵام دیار نییە کە کەسەکە کێیە یان گیانلەبەرەکە چییە یان شتەکە چییە، واتە بە شێوەیەکی نادیار بۆ تۆ ڕوون دەکاتەوە. لەو حاڵەتەی ئەو وشەیە کە لە جیاتی ناوی ئەو کەسە بەکارهاتووە، کە لە جیاتی ناوی ئەو گیاندارە بەکارهاتووە، پێی دەوترێت چ؟ پێی دەوترێت جێناوی نادیار. ئەو جێناوە نادیارەکە پێنج دانەمان هەیە، فڵان، فیسار، کابرا، هین، کەس. ئەو هینە لە هاوەڵناوی نادیاری شەمان بوو. دوای پێت دەڵێم خولێکی جودا دەکەیەوە. قوتابیانی بەڕێز، کاتێک کە دەڵێن جێناوی نادیار، کو بزانم ئەو وشەیە جێناوی نادیارە؟ دەتانی لە جیاتی وانە ناوی مرۆڤێک دابنێ یان ناوی شتێکی بێگیان دابنێ یاخود ناوی ئاژەڵێک دابنێ. لەو حاڵەتە ئەگەر گونجا واتای هەبوو، کەواتە ئەو وشەیە پێی دەوترێت جێناوی نادیار. تەماشای کە سەبۆنە دەڵێ هین هات بۆ ماڵمان. ئایا تانم هینەکەی لادەم، لە جیاتی هینی بڵێم ئەحمەد هات بۆ ماڵمان، تام بڵێم سارا هات بۆ ماڵمان، تام بڵێم کاوە هات بۆ ماڵمان؟ بڵێ. کەواتە تایم ناوێش لە جیاتی ئەو هینەی دانەم یان نە؟ بڵێ. کەواتە ئەو هینە بریتیە لە جێناوی نادیار، لە جێی ناوێک بەکارهاتوو بەڵام لە شێوەیەکی نادیار. بۆ؟ چونکە ئێستا کە دەڵێی هین، ئێ هین کێیە؟ دەزانی کێیە؟ تەرکیز لۆ کەس دەڕوا؟ فرد لۆ کەس دەڕوا؟ نەخێر، تەنها دەڵێی هین. کەواتە لە جێی ناوێک هاتووە بەڵام لە شێوەیەکی نادیار. ئەزۆ قوتابیانی بەڕێز، هەندێک نمونەی دیکە ڕوون دەکەینەوە. بۆ نمونە دەڵێ چ؟ دەڵێ کابرا نامەکەی هێنا. کابرا نامەکەی هێنا. تەمەشای بکە، ئەلێرانەدا کە دەڵێ کابرا، ئەتوو کابرا چێە؟ دەزانین لەگەڵ چێتی؟ ئایا ناوی مرۆڤێکە؟ نەخێر، دیار نییە. کەواتە لێرەدا ئەوە کابرا پێی دەوترێت جێناوی نادیار و دەتوانم ئەکید کەمەوە لە قسەکەی خۆم کە ئایا بزانم ئەو کابرا جێناوی نادیارە یاخود نا. بزانم تام ناوێک دابنێم، دەتوانم بڵێم وەڵا نەوزاد نامەکەی هێنا، بڵێ. تام بڵێم ئازاد نامەکەی هێنا، بڵێ. کەواتە ئەو کابرای لە جیاتی ناوی کەسێک بەکار هاتووە. ئەوجا قوتابیانی بەڕێز، جێناوی نادیار هەموو ئەرکەکانی ناو دەبینێت کە هەشت ئەرکە: بکەر، بەرکار، دیارخەر، جێگری بکەر، تەواوکەری ڕاستەوخۆی کاری ناتەواو، تەواوکەری بەیاردەی کاری ناتەواو، هەروەها بێتەوە تەواوکەری بەیاردەی کاری تەواو لەگەڵ ئەرکی نیهاد کە هەشت ئەرکەکەی ناوە. با بێن ڕوونیان بکەین بزانین کۆ ئەرکانە وەردەگرێت. قوتابیانی بەڕێز، ئەرکی بکەر واتە کەسەکە کارێک ئەنجامدا. باشە، هەر کاتێک کەسێک یاخود وشەیەک کارێکی ئەنجام دا، ئەو کاتی ئەو وشە یاخود ئەو کەسە ئەرچ دەبێتە بکەر. بۆ نمونە دەڵێ هین هات بۆ ماڵمان یاخود هین بۆ ماڵمان هات. کێ کاری هاتەکەی ئەنجام دا؟ هین. کەواتە هین ئەرچی دەبێتە بکەر، لەبەرئەوەی ئەو هەڵسایە بە ئەنجامدانی کارەکەی. ئەو جار ئەرکی بەرکارمان هەیە. بەرکاری کو دەناسین قوتابیانی بەڕێز؟ بەرکار عادەتەن دەچێتە دووەمی ڕستە، واتە دەبێتە دووەم وشەی ڕستە. ئەوە حاڵەتێکی، ئەوە حاڵەتێکە. حاڵەتی دووەمیان بریتیە لەوەی کە ئەگەر پرسیار بە چی یان بە چێ بکەین وەڵاممان بۆ دروست دەبێت، وەڵامەکەش بریتیە لە بەرکار، واتە کار ڕستەکەی بەسەردا ئەنجام بدرێتن. ئێستا بۆ من دەڵێ ئازاد هینی هێنا. باشە، لێرەدا هین خاڵ یەکەم هاتە دووەمی ڕستەی، کەواتە ئەو هینە ئەرکی بەرکار، عەفوەن دووەم. دەتان بڵێم ئازاد چی هێنا؟ بەڵێ. لە وەڵام دەڵێ چی؟ دەڵێ هین. یەکەو سەر هینەکە دەبێتە بەرکاری ڕستەکە. کەواتە هین لێرەدا بریتیە لە بەرکاری ڕستە کە کاری ڕستەکەی بەسەردا ئەنجام دەدرێت. جێگری بکەرمان هەیە قوتابیانی بەڕێز. جێگری بکەر کو دەناسینەوە؟ لە کۆتایی کاری ڕا یان ڕێمان هەبێ. باشە، لەو حاڵەتەی ئەگەر لە کاری ڕا یان ڕێمان هەبوو، ڕا یانیشی ڕێ لە کۆتایی کاری، ئەو وشەی دێتە یەکەمی ڕستەکەی ئەرچ دەبێتە جێگری بکەر، واتە کارەکە بکەر نادیارە. بۆ نمونە دەڵێ فڵان خەڵات کرا. ئەها خەڵات کرا لە کۆتایی ڕامان هەیە یان نا؟ بەڵێ. ئەوەی لە یەکەم بێ ئەرچ دەبێتە چی؟ ئەرچ دەبێتە جێگری بکەر. فڵان لێرە جێناوی نادیارە، ئەرچی بێتە لە جێگری بکەر. ئەو جارە نیهاد، نیهاد قوتابیانی بەڕێز لە نهادنی فارسیەوە هاتیە، واتە ئەو وشەی کە وەسف دەکرێ. عادەتەن نیهادیش تەنها وەسفە. باشە ئێستا بۆ نمونە نیهادی کو دەناسمەوە ئەگەر ئەم کاری ناتەواوی بزوێنی کورت یاخود بوو یانیش دەبێتم هەبوو ئەوە پێیان نەوترێ کاری ناتەواو. باشە لەو حاڵەتەی ئەو وشەی لە یەکەی ڕستەکە دێ ئەو دەبێتە چ؟ ئەویش دەبێتە نیهاد. بۆ نمونە دەڵێ کابرا زیرەکە. ئەها بزوێنی کورت لە کۆتای کار هەیە کارێکی ناتەواوە. ئەو وشەی لە یەکەم دێ ئەش دەبێتە چی؟ ئەش دەبێتە نیهاد. کەواتە کابرا بریتیە لە نیهادی ئەم ڕستەیە و ڕستەکەش تەنها وەسفە. تەواوکەری ڕاستەوخۆی کاری ناتەواو قوتابیانی بەڕێز واتە ئەمە دیسانەوە کاری ناتەواوی ئەهبوو دەبێتمان هەیە باشە پێشی کارە ناتەواوەکەی وشەکمان هەیە وشە ئەز وشەکە جێناوێکی نادیارە هەر وشەیەکیدا ئەو وشەیە ئەرچ دەبێتە چ دەبێتە تەواوکەری کاری ناتەواو طبعا تەواوکەری ڕاستەوخۆ بۆ نمونە دەڵێ ئەوە فیسارە باشە ئەها ئەو بزوێنی کورتە لە کۆتایی کارەکەەوە کاری ناتەواوە کو بزانم بەنی نێرە دەکرێت ئەوە فیسارە ئەوە فیسار نییە کەواتە بزوێنی کورتە کاری ناتەواوە ئەوەی پێشی کارە ناتەواوەکە دێ ئەرش دەبێتە چ؟ ئەرش دەبێتە تەواوکەری ڕاستەوخۆی کاری ناتەواو. ئەرکی شەشەمیان تەواوکەری بە یاریدەی کاری ناتەواوە. تەمەشایان کە تەنها یەک وشەیان جیاوازە. ئەوە تەواوکەری ڕاستەوخۆی و تەواوکەری بە یاریدەیە. باشە جیاوازیەکەیان چیە مامۆستا ئەگەر پێمان بڵێ؟ تەواوکەری ڕاستەوخۆ واتە پێشی ئەو وشەکە دێتە تەواوکەری کاری ناتەواو. بە بۆ لەمان نییە، ئامرازی پەیوەندی بە یان بۆ یان لەمان نییە، بەڵام تەواوکەری بە یاریدەی کاری ناتەواو پێشی وشەکەی کە وەتە تەواوکەری کاری ناتەواو بە یان بۆ یان لەمان هەیە. دەڵێ خەڵاتەکە بۆ فڵانە. مامۆستا خاڵ یەکەم ئەوە کاری ناتەواوی بزوێنی کورتمان هەیە، فڵان دەبێتە تەواوکەری کاری ناتەواو، قسەکەت تەواوە. بەس پێم بڵێ تەواوکەری ڕاستەوخۆ یان تەواوکەری بە یاریدەیە؟ دەڵێ مامۆستا مادەم ئەگەر یەکێک لە ئامرازە پەیوەندیەکانی بە بۆ یانیش لەمان هەبوو لەو حاڵەتەی وشەکە دەبێتە تەواوکەری بە یاریدەی کاری ناتەواو ئێستا بۆمان هەیە یان نە بەڵێ کەواتە فڵان تەواوکەری بە یاریدەی کاری ناتەواوە. ئەرکی حەفتەم ئەوزارە تەواوکەری بە یاریدەی کاری تەواو ئەوە کاری ناتەواو کاری تەواو ئەگەر ئەمە کاری ئەهبوو دەبێتمان هەبوو وشەکەی پێش کاری ناتەواو بە یان بۆ یان لێ لە پێش هات دەبێتە تەواوکەری بە یاریدەی کاری ناتەواو بەڵام ئەگەر کارەکە ئەهبوو دەبێت نەبوو وشەکە دەبێتە تەواوکەری بە یاریدەی کاری تەواو بۆ نمونە دەڵێ منداڵەکە بە کەس ژیر نابێتەوە ئان ژیر نابێتەوە کارە ئەوە کەس هاوڵ جێناوێکی نادیارە بەی لە پێش هاتە یان نە بەڵێ کەواتە کەس دەبێتە تەواوکەری بە یاریدەی کاری تەواو دیارخەری ناو چیە مامۆستا دیارخەری ناو قوتابیانی بەڕێز کاتێک ئەمە دوو وشە دەدەینە پاڵ یەکتری بەهۆی ئامرازی چی؟ بەهۆی ئامرازی دانەپاڵ. باشە لەو حاڵەتەی لەو حاڵەتەی ئەو وشە دەکەوێتە دوای ئامرازی دانەپاڵەکە ئەو ئەرش دەبێتە دیارخەری ناو. باشە واتە ئەو وشەی کە دەکەوێتە چی؟ ئەو وشەیەی دەکەوێتە دوای ئامرازی دانەپاڵی تەمەشاکە. ئەو ئامرازی دانەپاڵی، ئەوەی پێشی ئامرازەکە پێی دەوترێت دیارخرا، ئەوەی پاشی ئامرازەکە پێی دەوترێت دیارخەر. بۆ نمونە، شاری هەولێر، ئەها ی ئامرازی دانەپاڵمان هەیە. شار لەبەرئەوەی پێشی یە هاتیە دەبتە دیارخراو. هەولێر کەوتۆتە دوای ئامرازی دانەپاڵی، هەولێر دەبێتە چی؟ دەبێتە دیارخەر. بۆ نمونە ئێستا ئەمە جێناوی نادیار وەکو دیارخەر وەربگرین، دەڵێ ڕۆمانی کابرا بخوێنەوە. تەمەشای کە. ڕۆمانی چی؟ ڕۆمانی کابرا. ئەوە ڕۆمان. ئەوەیی ئەوەش کابرا. ئێ هەمان یاسا دەرچووە. ڕۆمان دەبێتە دیارخراو، یەکە دەبێتە ئامرازی دانەپاڵ، کابرا دەبێتە دیارخەری ناوی ڕۆمان. کەواتە بەو شێوەیە جێناوە نادیارەکان هەموو ئەرکەکانی ناو دەبینێت کە بریتیە لە هەشت ئەرک و ئەو ئەرکانە قوتابیانی بەڕێز وا باشە کە زۆر زۆر زیرەک بلێ لەبەرەی هەموو ساڵێک لە ئەسیلەکان ئەم پرسیارە دێتەوە کە دەڵێ فڵان وشە ئەرکی چییە؟ باشە تاوەکو پۆلی دوازدەش لەگەڵتدا دەبێتن. بێمە سەر ئەو بابەتە کە گوتم کو لە یەک جودا کرد ئایا هین جێناوی نادیارە یاخود هین هاوەڵناوی نادیارە؟ قوتابیانی بەڕێز چ دەکەیت و بە دوو ڕێگا جودای دەکەیەوە. خاڵی یەکەم ئەگەر توانیت ناوێک لە جیاتی هین دابنێیت. باشە ئەگەر توانیت ناوێک لە جیاتی هین دابنێیت. ئێ ئەوە چی؟ ئەوە وشەکە دەبێتە چی؟ وشەکە دەبێتە جێناوی. نادیار. هەر کاتێک ئەتوو وشەی هینت هەبوو توانی لە جیاتی هینەکەی ناوی کەسێک یان شتێک دابنێی، باشە لەو حاڵەتەی ئەو هینە دەبێتە جێناوی نادیار. بۆ نمونە دەڵێ چ؟ دەڵێ هین نانەکەی خوارد. خەڵاس ئەوە هینمان هەیە کو بزانم ئەو هینە جێناوی نادیارە هەوڵ ناوی نادیارە وەرە لایدا ئەوە لام دە مامۆستا ناوی کەسێک یان شتێک دابنێ ناوی کەسێک بووم دەڵێم چ؟ دەڵێم شەونم نانەکەی خوارد. دەگونجێ؟ بەڵێ. کەواتە هین لێرەدا بریتیە لە جێناوی نادیار. ئەگەر نەمتوانی ناوی کەسێک دابنێم لەو حاڵەتە هین دەبێتە چی؟ هین دەبێتە هاوەڵناوی نادیار. تەبعەن کە بووە هاوەڵناوی نادیار دەتوانی هاوەڵناوی باش، جوان، خۆش، شیرن ئەوانەی لە جیاتی دابنێ. لێرەدا هاتینە کۆتایی بابەتی جێناوی نادیار. تا ڕیکۆلی شیکار ڕاهێنانەکان هەر شاد و سەرفراز بن. السلام علیکم و رحمە اللە و برکاته.